ساڵانە لە دوای وەرزی دروێنەکردنی گەنم دەست دەکرێت بە دروستکردنی ساوەر. سەرەتا جۆرێکی باشی گەنم ئامادە دەکرێت. پاشان مەنجەڵێکی گەورە دێنن کە پێی دەوترێت مەنجەڵی دانولە. بە ئەندازەی نیوەی مەنجەڵەکە ئاوی تێدەکرێت. پاشان ئاگر لە ژێر مەنجەڵەکە دەکرێتەوە و بۆ ماوەی 3 کاتژمێر بەردەوام دەبێت. کەسێکی شارەزا بە دیاریەوە دەبێت تا ئەو کاتەی ئاوی ناو مەنجەڵەکە بڵق دەدات و گەنمەکە نەرم دەبێت و دەکوڵێت. ئێمە لە دەی شەشەوە کاتی دروێنە گەنم دەدرێتەوە، ئێمە ئەوجا گەنم دەکڕین، گەنمی لۆ ساواری دەکڕین دایدەنین، ئەوجا لێرە مەنجەرمان هەیە، ئاگردانمان هەیە، ئاگردانەکان بنیان ئەو قۆر کرا مەنجەری لەسەر دادەنین، داری لە بن دەکەین، بن مەنجەرەی دار دەکەین، ئەوجا دوای ئەو گەنمە، ئەو گەنمەش هەمووی چا دەکەین لە بژارک لە زیوان و گلێرە و ئەو شتانە بە خاوێنی دەینین لێرکوان لە مەنجەری دەکەین، لە مەنجەری دەکەین و ئاویش تێ دەکەین، کە بەس ئاوەکەی کە تێ دەکەین ئەوەلی بە قەدەر گەرمەکەی ئاو تێ دەکەین. دوو مەنجەریش ئەمە دەکورێنین، هەر مەنجەری 5 فەردێ دەگری. وەختی کولاندنەکە ئەمە کە برین ئاوەکەمان تێگر، ئەوجە گەرمەکەش تێ دەکەین، ئاگری بەر دەدەینێ 2 سەعات هەتا 2 سەعات و نیو هەتا 3 سەعاتیش گەنم هەیە دەبا. ئەوە کە گوتمان لێرە هەری دێخین دەورەمان هەموو سیم کردیا، هیچ شتێک ناگاتێ، دەورەمان قەیم کردیا، وچی هەرمان خست خلاص بوو. ئەز دوای سەعاتێک سەعات و نیوەک ئەو ڕۆژ لێی دەدا. لە گوندی عەلیاوە سەر بە ناحیەی شەمامک لە قەزای ناوەندی هەولێر، بەشێک لە دانیشتووانەکەی سەرقاڵی کوڵاندنی گەنمن و ساڵانە لەم وەرزەدا لە بەیانییەکی زوودا بە شێوەیەکی هەرەوەزی دەست دەکەن بە کوڵاندنی گەنم. دوایە هەرمان گرتێ بە دەڕاسەی و بژارمان کردێ و کوڵاندیتمان و ئێستا ئەوە دانی داندۆکانی پێ دەرێن دەیکەینە داندۆک، ئەوەی دەکەینە بڕوش، ئەوەش دەکەینە ئارد لۆ نانی، ئەوەشیان گەنمە کوتایە و هەم حاڵم شیان یەک گەنمن، ئەو گەنمە چەند شتی پێ پێک دێ ئەو هالانە. ئێستا ئەوە چ و چی ئەوان ئەوە؟ ئەوە بڕوشە، ئەوە دانی داندۆکانی پێ دەرێن، ئەوە ئاردی پێ دەرێن، یەچکە پیرخەنی پێ دەرێن، یەچکە ئەوە ئاردە ساواری پێ دەرێن، یەچکە ساواری پێ دەرێن. دوای کوڵاندن چەند کەسێک کە جاران بە سەتڵ و سەبەتەوە بوو، ئێستا بە عەرەبانەوە کە ژێر عەرەبانەکەیان کون کون کردووە، گەنمەکە دەگوازنەوە بۆ سەر زەوییەکی تەختی پاک و لەوێ هەڵیدەخەن و چەند جارێک هەڵگێڕ و وەرگێڕی پێدەکەن تا وشک دەبێتەوە و پاشان لە فەردەی دەکەن و لە ڕێگەی لە ئاشکردنیەوە دەیکەنە ساوەر.